پانۆرامای سلێمانی. ملوانکەیەکی ڕەنگین لەو شەو شیعر بۆ مێژووی شاری سلێمانی لە سەرەتای دروستبوونیەوە تا ڕاپەڕینی 1991. بەم ڕۆژگارە گۆیژە چاوم بانگەکات و منیش چاوم چاوی کۆڵان و گەڕەک و چاوی دەرگا و پەنجەرەیە. گۆیژە دیوانی پەلکە گیا و قوڕە سوور و سمڵ و شانۆی کۆست و دەمامک و سەمای گریان و بەستەیە. شاخی گۆیژە ڕۆمانێکی بێکۆتایی ئەم بنار و پێدەشتەیە. گۆیژە چاپخانەی ژان و سوێی ڕەنگا و ڕەنگە. گۆیژە یەکەمین نووسەری یاداشتی ئەم مەڵبەندەیە. مێژووی شاروا دێ بەم دیوە لە بنارێکی نەدیوە دوور لە چاوی عەجەم و ڕۆم. بارەکەڵڵا میرەکەی خۆم. ئەی مامزەکان گوێچکە هەڵخەن، شاختان لە ناو شاخی کەڵخەن. شەڕەقۆچکەن ئەوە پایتەخت گوێزرایەوە بۆ شوێنی تەخت، بۆ ئەم دیوی قەڵاچۆلان، بۆ تەنیشتی گردی سەیوان. جا کێ هەیە وەکو سەیوان بۆ کوردی بگێڕێتەوە و بێتە زمان؟ باسی دەورانی سەوز و سوور مێژووی شارم نزیک و دوور. داخڵ نەبی بە عنبەری سارایی خاک و خۆڵ، هەتا نەکەی بە خاکی سلێمانیا عەبوور. یعنی ڕیازی ڕەوزە کە تێیدا بە چەندەمێ موشکین دەبێ بە کاکۆڵی غیلمان و زوڵفی حور. خاکی میزاجی عنبەر و داری ڕەواجی عود، بەردی خەراجی گەوهەر و جۆباری عەینی نور. شامی هەموو نەهار و فسوولی هەموو بەهار، تۆزی هەموو عەبیر و بوخاری هەموو بخور. شارێکە عەدل و گەرمە لە جێگێکە خۆش و نەرم، بۆ دەفعی چاوەزارە دەڵێن شاری شارە زۆر. وەلێ نالی لەو غوربەتەدا چوزانێت چ ڕووی داوە. زەبری سەختی زەمانەیە و وڵاتی بابان ڕووخاوە. زەمانە ڕۆژی کردینە شەوی تار، سەفای ئەستانە و تارانە ئەم شەو. بە باڵای دڵ کە کاڵای خەم بڕاوە، وەکو تەختی بەبە وێراونە ئەم شەو. بەسەر چووە و سەردەمانەی کە شار جەننەتی جینان بوو، ئەو سلێمانیەی سەردەمێ وەکو بەهەشت ئاوەدان بوو. لەبیرم دێ سلێمانی کە دارالمولکی بابان بوو، نە مەحکومی عەجەم نە سوخرە کێشی ئالی عوسمان بوو. لەبەر قاپی سەرا سەفیان دەبەست شێخ و مەلا و زاهید، مەتافی کەعبە بۆ ئەربابی حاجەت گردی سەیوان بوو. هاتن لەشکری ڕۆم هاتن، کانگای خوێن و کارە ساتن. کەوتنە وێزەی ئەم شاورە، بەرگری کورد تاک و تەران وەک تۆپەکەی مامەیاورە. خۆشی ئەوا بووە بەشین، ئاشتی بووەتە جەنگ و شەڕ. فەلەک چۆنی شێواندووە شاری جوانی و عیلم و هونەر. ناکەن هەوای هیچ کەبابێ زەلیلی شەر، بوریانە بەس لە ناری غەما پارەی جگەر. جوز گاهگاهێ ئاهوناڵە لە ئەیامی ڕۆمیان، نەمدیوە وا ببێ لە عەداولەت لەبی بەشەر.
زستانی ئەوەڵین بوو دڕاو بەرگی شێغەباز ڕۆمی ئەوەندە شومن لە شەخسیش دەخەن زەرەر لەو گریان و شیوەنەدا لەژێر ئەو کێوی خەمەدا ڕۆژی سلێمانیش هەڵدێ دڕ بە هەوری ماتەمەدا شاری سلێمانی لەلام وەک جەننەتە بۆ خاس و عام نایدەم بە مڵکی میسر و شام ئاوا بێ وەک دارسەلام سەحرای سەفا بەخشی دڵە داوێنی شاخی پڕگوڵە کەپکی لە شاغ بولبولە شارێکە ساحب احترام گرانیە و کارە ساتە گرفان و ورک خاڵی و لاتە گوزەران سەخت ژیان پەکە بەڵام شار هەر ئاوەدانە هەر زیندووە وەکو دڵ و وەک ویژدان و ڕۆحی کەریمی ئەلەکە سەردەمی ئازادی شارە سلێمانی و ئەبێتە یەکەم پایتەخت بۆ حکومەتی ئەم هەواورە نامەوێ ژینی ئەسارەت بەسمە عمری گومڕەهی نایکەمە سرم بەدەستی مدعی تاجی شەهی قەت بە ئەمری دوژمنانم نامەوێ فەرماندەهی لەکێ بپرسین سۆراغی ڕاستی دیارە نزیکتر هەر بەرانانە بەرانان دەخیل دراو سێ دڵسۆز ئێستا ئەو بەرت کێی لێ میوانە هەواڵێ پرسە لە داری کەلی شێغ لەوێ ماوە یا لە سەیوانە هەر ئەو دەمە هەرچی مەردە وەسیە دەکا و ئەیداوەتە دەستگڵە زەردە ئەگەر مردم تکایە گردی سەیوان ماڵ و قەبرم بێ گەڵایە و دارە جوانانە لە جێی سابات و کەپرم بێ تکاکارم لە ئاخردا لە قاپی حەزرەتی یەزدان لەگەڵ یارانی هاودەم هەر ئەوێ مەیدانی حەشرم بێ لە مێژوودا و بۆ یەکەم جار فڕۆکە بوو بە گورگی هار لە میلەتێکی کۆڵەوار بۆ یەکەم جار کە فڕۆکە بۆمبارانی گەلێکی شۆڕشگێڕی کرد وەکو جەنگێکی جیهانی فڕۆکەکانی ئینگلیز بوون قوربانیەکەی گەلی کورد بوون خەڵکی شاری سلێمانی ئیتر ژیان بارەکات و ئەبێ بە کۆچەری وڵات وەکو مێژوو هەر بە تەنیا خوێنی پێبێ و تەنیا هەر مەرگ و کارەسات بەجێ نایەت دەبێ ڕووبکەینە سارا حەقی ئادابی مەجنونی لە شارە هەتا حەق ناسرە هەر حەقمە مەنزوور وەکو مەنسوور ئەگەر بمکەن بەدارە لە خۆڵە مێشەوە پشکۆ ئەژێتەوە بە دەست و پەنجەی پیرەمێرد ئاگری نەورۆزێکی کوردی لەم شارەدا کرێتەوە ئەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە جەژنێکی کۆلی کووردە بەخۆشی و بەهاتەوە تا ئێستا ڕووی نەداوە لە تاریخی میلەتە قەڵغانی گولە سنگی کچان بێ لە هەڵمەتە بەهاری شار بەهارێکی شیرینە شادیەکات هەرچی دڵی غەمگینە کە دەڵێن ئەمڕۆ دەشت و کێوشینە چەندە مەڵبەندی ئێمە شیرینە بچۆ سەرگرد یارە بیبینە لە جیهاندا گوڵێکی ڕەنگینە ئەو دەمەی ڕۆژ دەگاتە ئێوارە ڕووبکەرە شاخی گۆیژە بنوارە عەرشی پەروەردگاری لێ دیارە دامەنی وەک بەهەشتی ئاوداورە ئیتر ئەو دەمە زۆر خۆشە سەیران بە ئازادی ئەخێنن باز و تەیران سلێمانی چ خۆشە نەوبەهاران بەلەنجەولارەوە دێن گوڵعوزاران بە چاوێکی لە شەرما کەم هەڵاتوو
ئەپچڕێنن هەناوی دڵفیگاران. بە تەرزەیەم بەهارە زۆرە ترسم کە بشکێ جامی تۆبەی تۆبەکاران. لێرە ژیان بەردەوامە، هیوا بڕاو نین کوڕگەلی، لە پایتەختەکەی بابان بن یا لە قۆپی و داری کەلی. دڵیان پڕ لە جۆشی عەشقە، جوانە کچ و شۆڕەلاوی نەرمە شاری. پەیمانیان مەزاری چاکە، با بچینە سەروەی بە تۆبەکاری. تۆبە لە گشت نەک لە دڵداری. سلێمانی قۆچەکەی ڕۆژی قوربانی، شاری وەی شومە و ڕەشەبا. لەو ڕۆژەوە هەوری چاوی نالی و سالم، لە وڵاتی شارە زورە بارانێکی ڕەهێڵەیە و لە خۆشکردنەوە دوورە. لەو ساتەوە هەڵۆیەکی بریندارم، لەم چیاوە بۆ ئەو چیا خۆمەگێڕم لە دەوری سەری ئەم شارە. هەر هێندەی هاواری خەبات، لە باوەشی گەرمی ئەم شارەدا بارگاخات. داری ئازادی بەخێن ئاو نەدرێ قەت بەرناگرێ، سەربەخۆیی بێفیداکاری ئەبەت سەر ناگرێ. ئیتر سلێمانیە بێتە یەکەمین هەوار بۆ خەبات و شۆڕشی شار. 1930 بوو 6 ئەیلول کە ڕۆژ هەڵات، غریبی ویستنی حەق کەوتە ناو شاری سلێمانی. هەڵۆبەک ئەو جوانەی پڕدڵی بوو بۆ وەتەن ئاوات، لە پێش جەمعێکەوە تا بەرسەرا ڕووی هەڵمەتی هانی. ئەم هەموو لاوە نەمامن نێژران لەم باخچەیە، ڕیشەی کوردایەتی بوون یعنی بۆمان نێژران. جەژنی قوربانە سلێمانی بە مەزبەح دانرا، کورد مەڕن بۆیە بەجارێ هەر لەوێدا سەربڕان. خواکەی بولبولی باغی سەرا هەرچەندە پاییزە، بە خوێنی خۆم گوڵت بۆ ئاو دەدەم سابۆم بلاوێنە. لەگەڵ ئەو جوانە پاکانەی لە دەورم مەیتیان ڕیزە، لە خوێ ناوێنە شێواوین بە دایکمان بناسێنە. بڵێ بەو بووکی تازەی یەکشەوم گەر هاتە سەر نەعشم، نەڵێ خۆی بۆ وەتەن کوشت و لە ڕێی عەشقی منانە ژیا. وەزیفەم بوو لە پێناوی وڵاتێکا سەرم بەخشم، کە تۆی پەروەردە کرد بۆ من لە داوێنی چیا و کەژیا. بەدەستی وەرزان جوانام شارە، زستانیشی ئەڵەی فەسلی بەهارە. سبەینێ بوو لە خەوەستام کە ڕوانیم بەفرە باریوە. سلێمانی ئەڵەی بەڵقیسە تارای زیوی پۆشیوە. دەمێ بوو چاوەڕێی بەفرێکی وا بووم، مژدە بێ باری سرم بەفرە کەچی هێشتا شەڕە تۆپەڵمە بۆ یاوەری. بە بەرگی سپیەوە چەند شۆخە شاخی گۆیژە بیبینە، لە ڕەنگی ئاسمان دولبەرترە ئەو سپیە ئەم شینە. ئەوا ساماڵی کرد ڕۆژ کەوتە شاخی گڵە زەردە، بەسەر ئەو بەفرەدا تیشکی هەتا و ئەڵماسی خوا کردە. بەڵام هەرگیز گەردوونی بێخەم، لە دەوری ئەم دیارە لە ئابادتەم. ئێوارە بوو پرشنگی خۆر دوور کەوتەوە لە شار بە زۆر. هەوری پاییزی ڕەش و زەرد چین چین ئەنیشتە سەر ڕووی هەر. گۆیژە گریا بەخۆڕ لافا وەستا بە تیم و گۆڕ. ئاسمان بەرگێکی پۆشی ڕەش
مەرگ ناوشاری گرتە باوەش خوێناوی شاخی مات تەزی و خانووی ڕادا بۆ ناوشی و تەرزەی ڕەقی دەنگ گەورەش بە سلێمانی ڕشت خەش ساڵی جارێ هەر دەبێ ئەم شارە بێتەم بەزبەلە یا بە بۆمبا یا بە ئاگر یا بە بارانی پەڵە ئاگرت تێ بەر بێ گەردون وا ئەبێ دەور و خولت نایەڵی قەت مەزرعی ئومێدی کورد ببێ دوو پەلە سەردەمێکە و ئیتر گەلی نەخوێنەوار کاس و گێژە سلێمانی مەڵبەندی ژین و ژیان و گەلاوێژە دوژمن هارە گڕی گرتووە لە نەبەزین لەسەری بەرزی ئەم شارە زەعیم سەدیق لە بەغداوە بۆ قەڵاچۆی کورد نێدراوە حەوشەی ماڵەکانی ئێمە جگە لە چیمەن بۆ قسە و نان خواردن و دانیشتن و پاڵکەوتن و لەدایک بوون و نووستن و شوکردن و ژنهێنانیش زەعیم سەدیق ژەنەراڵی هاوینی مەرگ بۆ یەکەم جار یەکەم کەس بوو بۆشی کردین بە قەبرستان زەعیم سەدیق پەیامهێنی مەرگ و تاوان لەگەڵ بانگی شومی مەنعەتە جەولە ئای خودایە چ زیێڕەیەکی سامناکی لە سلێمانی دایک هەستان شاروا لە زامی خۆی بووری گەشایەوە بۆ سەبووری گەورە و ئاوەدانە بێ شار خانوو گەیشتە بنبنار هەر جێگەی یادی پیرێکی تایە کە پیرەمێردیان لە ناوە شایە خەریکە خانوو هەمووی قود ئەدات وەکو ئازادی و شۆڕش و خەبات واشکستە و وەجاخی ساردی خەباتە میلەت سڕە دەستەوەژنۆی کارەساتە بەڵام کوانووی هەستانەوە نەبووە نغرۆ هەر لێرەوە بانگی شۆڕش دێتەوە گۆ یەکەموانەی ئازادی کوردی یاخود مردن وەک زلێک ئەدرێن لە بناگوێی دوژمن کەم ژیان و کەڵژیان بانگی ئازادی ناو زیندان مەرگی ئاوان ناگۆڕمەوە بە سەد ژین ژینێ سرم بۆ دوژمن بێ بە پەرژین سەربەرزیە کە پێڵاو مەبینن بەسەر سەری دوژمنەوە لە بەرزین سەردەم دێت و سەردەم ئەڕوا دوژمن هێشتا دڕووهارە بەعسیش دوا مۆتەکەی مەرگە و هەرچی ژەهرە ئەی کاتە گەروی ئەم شارە دواتیری کەوانی خۆت بەهاوێژە هەلە دوژمن دوا سەرکەوتنی تۆیە و دوا نوچی گەلە دوژمن شەوی ترساندنت باوی نەماوە تاریک و ڕوونە لە ئاسۆی ئەرخەوانیدا هەتاو لەودی و کەلە دوژمن تووڕەیی ئەگاتە سەرلووت گوڵی ڕاپەڕینیش پشکوت ناڕەزایی لێڕژێت و خەبات تەنک بووە بواری ئەی ئەو شارەی 200 ساڵە لەگەڵ لورێ ڕەشەبادا جەنگەیت و هەر خۆت سواری حەوتی سێ و بەربەیانە هەموو شتێ لەم کۆتایی زستانەدا کراوەیە و گەش و جوانە سلێمانی ڕاپەڕیوە ئیتر وەرزی ئازادی و بەعسقڕانە ئەم جارەیان دوژمن خاک بە توورەکەیە دوا پەنا و دوا هەم گۆڕیشیان قەڵای ئەم نەسوورەکەیە
ئەی شارەکەم لەگەڵ ئەم گشت ئازارەدا لەناو ئەو هەموو مارەدا وەکو کێوێ سەرد بڵند بووی وەکو با قایم و تند بووی نە لەژێر بەستەڵەک تەزید نە بەرامبەر ستەم بەزید سلێمانی شاری هەڵمەت و قوربانی